سڵاو لام و هاوڕێیان بەڕێزان تا ئەم live ە بەردەوام بێت هەرچ پرسیارێکە بێ ئێمە لە خزمەتتاین لەسەر باڵندە تا live ەکە بەردەوام بێ ئێمە لە خزمەتتاین بۆ هەر پرسیارێک لەسەر باڵندە هەبێت هیوادارین دەنگیش هەر بێت نازانم دەنگ تەواوە تەواو نییە تەواو ئەزانم یەک جار live ێکم کردۆتەوە لە یوتوب ئەویش وەختی خۆی بوو نازانم چۆنەمە هیوادارین ئیشەکەمان تەواو بێت. هەر بەڕێزێکە پرسیاری شێ بێ من لە خزمەتین. نازانم دەنگ هەیە نییە دەنگ چۆنە باشە باش نییە بەڕێزان بۆیە بڕیارمانە لە یوتوب لە یوتوبە با بڵین ئەم live ە بکەینەوە لەبەرەوەی ئەڵێن لە یوتوبە ئەمێنێتەوە live ەکان خۆتان ئەزانن لە تیکتۆکا ئەڕوا و نامێنێت بۆی لە دوای ئەوە گەر هەچ بەڕێزێک بیەوێت سوود لەو live انە وەربگرێت سەیری بکاتەوە. سڵاو لە تۆش کاکە کوڕە شاگیان دەست خۆش بێت هیوادارین دەنگیش تەواو بێت. دەست خۆش دەست خۆش بێت. هەر پرسیارێکە بێ لەسەر باڵندە من لە خزمەتین ڕاستی لە تیکتۆک زۆر قەرەباڵغیە و پرسیار زۆر چەند بارە ئەکرێتەوە و کێشەکە لەوایە لەوە تێناگەم هەنێ پرسیارە دوایی ئەوە ڕوانێ سڵاو لە تۆش کاکە THUX. هیوادارین live ەکەمان لێرە با بڵین ڕێک و پێکتر بێت و بتوانین وەڵامی هەموو پرسیارەکانیش بینەوە بۆ من زۆر ناخۆشە کە خەڵکێکی زۆر چاوەکەمی سپاس دەکەم پرسیارەکە و ئێمە ناتوانین وەڵامی پرسیاری بینەوە ئەوەی کە باسیشان کرد بۆم مامۆستا چی بکرێت لە کات هێنانی تەیری نوێ لەم کاتەیە بۆ ناو تەیرەکانت بۆی دوور بێت لە نەخۆشی ڤایرۆس زۆر گرنگترین شتەوەیە خۆی ئەوەی ڕاستی بێت ئەوەی ڕاستی بێت لە کاتێکا کە تۆ دەستە کرد بە ئامادەکردنی باڵندەکانت لە دوای ئەوە بێ بە هەموو شێوەیە دوورکەویتەوە لەوەی باڵندەی کەی بێنیتە ناو باڵندەکانت کە پێویستی کرد باڵندەی کە بێنیت ئەبێ بە لایەنی کەمەوە ئەو حەف ئەو ئەو باڵندەیە نەیکەیتە ناو تەیرەکانتەوە و ئەشبێت بەڕاستی ئەوەی پێویستە بیکەی هیچ نەبێت پێنج ڕۆژ بەلایەنی کەمەوە ئەوەی پێویستە بیەیتێ بۆ نمونە ئێمە وەکو خۆپاراستن لە کۆمەڵێ نەخۆشی کە هەیە ئەبێ بیەیتێ وا پێویستەکات چکە کێشەیەکی گەورەیە ئەوە ئەگەر بشزانی هی کێیە چونکە کێشەکە لەوایە ئەو پرسیارە پرسیارێکی جوانە کاک کوڕەشا کردوێتی لەوایە ئەوەی ئەو تەیرەی هەیە لەوانەیە با بڵین لەشی بەرگری پیا کرد بێ بەرامبەر کۆم هەڵگری کۆمەڵێ بەکتریایە هەرچ نەخۆشیێکی کەیە بەڵام ئەوانەی تۆ ئەو بەرگریان نەبێت لەوە بگواسێتەوە بۆ باڵندەکان و بەتایبەتیش قۆناغی ئامادەکردن یاخود کە ئەچتە قۆناغی جوتکردنی باڵندەکانتەوە بەخێوکەر بە درێژایی ساڵ چاوەڕێ و ماوە کەمەیە بۆی سوودی لێ ببینێت. سڵاو لە بەڕێزیشت کاکە حەمە کەناریەکەم تەمەنی نۆ مانگە تا ئێستا ناخوێنێ کێشە چێت و لەکیشی تەواو کردووە جا دڵنیای نێرە کاک THUX دڵنیای لەوەی کە نێرە چکە نۆ مانگە ئەبێ بخوێنێت هیچ نەبێت ئەبێ کەمە کەمە بخوێنێت یعنی ئەبێ شتێک هەر بخوێنێت وەکو نێر. ئەگەر دڵنیا بیت و لە سەتاسە دیارە و نێرە مەدەم گرنگەوەیە بە کە فووی لێ بکەی خۆت ئەیزانی بە فووکردن فول بێ ئەگەر بگاتەوەی بە فووکردن کە سەیریەکەی فول بێت ئەتوانی جووتی کەی خۆ شەرت نییە بخوێنێت بەش بە حاڵی خۆم من ئەو تەیرانی جووت یەکەم نێرەکان لە هیچیانە گوێ یانی چکە زۆرن هەر نازانم کامە خوێنێ و کامە ناخوێنێ گرنگ ئەوەیە کە فووی لێ بکەم ناوسکی پاک بێت سکی پڕ بێت زەعیف نەبێت زۆ زۆر چەور نەبێت بە تەواوەتی ئامادە بێت جووتی یەکەم تەواو. علیکم سلام و رحمة الله وبرکاته کاکە سیبان. ئەڵێ مامۆستا ئەوروپین کڕی من نەوانی خۆشم هێشتا لە قۆناغی پشووان گرنگ نییە کاک ڕەشا ئەوروپی بێت یاخود هیماڵان بێت هەر شتێ بێ هیچ فەرقێکی نییە کاک محەممەد جەمال سلااو لە تۆش کاکە محەممەد گیان ئەتوانی گۆڵد میکسی بیتێ یاخود تایلۆسینی بیتێ و دوانە بەقوتن بەس گۆڵد میکسەکە لامووی باشترە ئێس لە ئێستاە چکە کۆمەڵێ کۆکسیدیای لێ دەرچێت باقی هەموو ئەوەی نەخۆشەکانی کە با بڵێن وکو وقایە توانی بیتێ گۆڵد میکس هی خۆم بێ من گۆڵد میکسی ئێمێ. مامۆستا بووکە سوورەی ئەوروپی نێر لەگەڵ نی خۆمان ئەکرێتەوە هەیە ئەتوانێ بەس ئەگەر بتانی لەو کاتە ئەگەر بووکە سوورەی خۆمان و ئەوروپی جووتکەی بامێکە و ماجۆر بێت مەڵێ ئەوروپی مەڵین ماجۆر تەبعەن ماجۆر چکە مێ چەند گەورە بێت بۆ نێرەکەش چەند بچوک بێ کێشەی نییە. کاک محمد جەمال من ئەڵمانیا کوتەلەکەم کڕیوە نازانم چیەتی کە قسە دەکەم دەجوڵێنێ کە قسە کاک محەممەنی ئەو کێشە چیە سەری بجوڵێنێت هیچ کێشەیەکی نییە گرنگەوەی تەندروستی باش بێت کاک ڕەشا من لە خزمەتام مهمێ کێشەی نەبێت تەیرەکە کێشەی نەبێت یعنی تەندروستی باش بێت خۆی کز نەکات خۆی گرمۆڵە نەکات یعنی خۆی با بڵین باڵی نەخاتە سەری نەخاتە ژێر باڵیەوە گرنگەوەی کێشەی نەبێت. کاک محەممەد گیان هەر ئەتوانی لە ڕێگەی واتساپەکەمەوە 1970 922 0910 لە ڕێگەی واتساپەوە ئەتوانی ڤیددیوەکم بۆ بنێرە با بۆ سیرکەم بەسەر چاو 1970 922 0910 لە خزمەتان خزمەتان کاک محەممەد جەمال. کاک ڕەشا هیوادارم وەرزی جووتبوونی ئەمساڵ لای بم. کەناریەکانت من لە خزمەتتانام کاکە کوڕە شاگیان ئیشەڵا بەسەر چاو کاک محەممەد گیان 0771 922 0910. من لە سپاس لە خزمەتام بەسەرەوە دوو چاوم. بەپێی ئەزمون نییە کاکە ینی جووتکردنی ئاغات یا ئەبێ لەگەڵ ئاغات جووتیکەی یا لەگەڵ ئیزابێل هەر لەگەڵ ئەو دوانا جووت ئەکرێت یعنی ئەو دوانە بەیەکەوە جووت ئەکرێت یا ئاغات و ئاغات یا ئاغات و ئێزابێل لاقی بە ئەزمونەوە نییە خۆی یاساکەی وایە با بڵین هەر ئەو دوانە بەیەکەوە جووت ئەکرێت بۆ نمونە چۆن red factor سوور لەگەڵ سوورا جووت ئەکرێ بەس بەڵام هەنێ جار هەنێ کەس هەیە مەسەن بڵین لەگەڵ ئۆنێکسا یا لەگەڵەوە بەڵام ئەو دوانە بەیەکەوە باش نیشتە. لە خزمەتام کاک محەممەد گیان تۆ چایی منی. بە حەزی من کاک وەکو وتم خۆی هەموو هەموو خۆی کێشەی ئێمە لە کوردستان یعنی من ببورم قسێ بەرامبەر جەنابن ئێمە بە عام باسیەکەین لە خزمەتام کاک محەممەد گیان خۆشترین و قورسترین و بەتامترین باڵندە لە جووتکردنا کەنارییە چونکە کەناری ئەتوانی باسمان کردووە بە ئارەزووی خۆت یاخود بە بەوەی کە خۆت ئەتەوێت ساڵ بە ساڵ ئیشی تیا بکەیت ئاغات یا لەگەڵ ئاغاتا جووت ئەکرێت یا لەگەڵ ئێزابێلا بەو دوانە بەس جووت ئەکرێت ئیتر ناکرێت لەوە تۆ چکە چیت ئەوێ بۆ نمونە ئەتەوێ چی لێ بکەیت مەسەلەی میلانی نەکەیە تاوەکو جوانتر دەرکەوێت تەیرەکە ئاستی بەرزترە بێت مامەسا گیان غەندورەکەی من زۆر خۆی ئەخورێنێ خراپ نییە ناگەر خۆ خورانن هەموو باڵندەی خۆی ئەخورێنێ لەبەرئەوە وا پێویستەکا بەلایەنی کەمەوە هەفتەی دوو جار جارێ دوو جار مەلەی پێ بکەی بەتایبەتی دەن و قەوسەکان خۆیان تۆزێکیان هەیە کە تۆزی هەموو جۆرە باڵندەی و تۆزەی هەیە بەڵام بۆ نمونە کەناری و ئەوانە تۆزەکەی کەمترێکە ئەوان تۆزیان زیاترێکە ئی لەشیان با بڵین کڕێژ باوای ناو بنین پێویستە مەلەی پێ بکەیت گرنگەوەی ئەسپی تیا نەبێت ئەگەر بشتەوێ بزانی ئەسپی تیا بێ توڵەکانی دەناو قەفەزەکایەتی دەری بێنە لەسەر کاغەزێکی سپی بێ ئاکلنگسێ بێ بیتەکێنە بزانە هیچ ئەسپی تایە بجوڵێتەوە حەشەرەیەکە بجوڵێتەوە ئەگەرەوە نەبێت یعنی کێشەی نییە پێویستی بە مەلەیە. بەڵام ئەگەر ئێمە باسی ئاغاتی مۆزایک کەین مۆزایک کەین جیایە ئاغاتی مۆزایک حسابەکەی جیایە ئەو کاکە حەمە هەموو کاتێک تۆ خۆ تۆ گەر لە مانگی یەکیشا جووتی کەی یا لە مانگی دووشا هەر جووتی کەی خۆ هەر لەو کاتە لە مانگی سێشا هەر جووتی کەی پلەی گەرما زۆر زەحمەتە تۆ بیگەینتە 18 یا شانزە هەر ئەبێت تۆ کارێ بکەی کە پلەی گەرما بگەینتە ئەو پلەیە گەر وا نەبێت ناتوانانی چکە خۆ لەوە کەمتر ئەگەری زۆرە کێشەت بۆ دروست بێ بۆیە ئێمە ئاڵێین شانزە بۆ 18 بۆ 20 بۆ 21 باشترین پلەی گەرمایە کە بتوانی باڵندەی تیا جوت بکەیت ئیتر هەچ کەسە و زروفی شوێنەکەی کە تەیری تیا بەخێوەکە بۆ نمونە من لە دەرەوە لە ژوورەوە کێشەیەم نییە چکە لە ناو ماڵایە بەڵام ئەوانەی دەرەوەم. مەجبورم یعنی ناچارم کە ئەبێ لە کە دەسم کرد بە ئامادەکردن پلەی گەرما وردە وردە بە شێوەیە بەرز کەمەوە بەلایانی کەمەوە بگاتە 16 پلەی سەدی هەر لە ژووریشەوە بە هەمان شێوەی بەڵام ژوورە وەکو وتم لەبەرئەوەی ماڵەکە خۆی هەمووی گەرمە ئەگەر هیچیشی بۆ دانەگیرسێنم بۆ ئەو هەرەگاتە ئەو پلەیە. تەواوە کە جاری وا هەیە بۆیە ئەبێ مەلەی پێ بکەی زوو زوو هەموو ڕۆژێکیش بە منی مەلەی پێ بکەی هیچ کێشەیەکی نییە مەلەی پێ بکە ئەبێ مەلەی پێ بکەی مەلەی پێ نەکەی ئەو کڕێشە ناڕوات. نا شتی وا نییە ئەوە تەفرەیەکە و دروست کراوە ئیلاقەی نییە کە تۆ ئەڵێی ئاغات کە تۆ بە من ئەڵێی ئاغاتی سوور یا ئاغاتی سپی یا ئاغاتی زەرد ئێمە بە دڵنیایی باسی ئاغاتی سوور ئەکەین کە تۆ وتت ئاغاتی سوور من یەکسەر تێگەم باسی مۆزایک ناکەی هیچ پەیوەندی بە مۆزایکەوە نییە ئیتر شیملەیا ئنتنزیفە ئەوەش تەسنیفێکی کەیە کە بەیەکەوە ئاوا جووت ئەکرێ بەڵام کە وتت ئاغاتی مۆزایک ئاغاتی مۆزایک تەفرەیەکی ترە هیچ پەیوەندی بە ئاغاتەوە نییە ئاوی بۆ دابنێ خۆی مەلە بکە یا کە لە ژوورەوە لە ژوورەوە بە پەمپێک مەلی پێ بکە کاک یوسف ئەڵێ ئەتوانین باڵندەکانمان بشوین باڵندە ناشۆرێ کاکە یوسف ڤیدیۆیەکیشم لە تیکتۆک لەسەرەوە بڵاو کردوێتەوە باڵندە ناشۆرێت باڵندە مەلەی پێ ئەکرێت ئەگەر خۆی مەلە بکات ئەوە شتێکی باشە ئەگەر خۆشی مەلەی نەکرد ئەبێ بە پەمپێک دانەکە لابەرە بۆی تەڕ نەبێت یا ئەوەی وابێت دانوشتەکەی تەڕ نەبێت بیخەر لە ژوورەوە گەر کەی هەتاو هەڵهات یاخۆ شوێنەکە سارد نەبێت یا هەوا گۆڕچەی ساردی تیا نەبێت بە پەمپێ مەلەی پێەکەی ئەتوانین ڕۆژانەش مەلەی پێ بکەی ئاوە بەڵام و کوشتن باڵندە ناشۆرێت. لە خزمەتتام کاکە یوسف گیان. ئێرێسە ئەوە تا کەواتە بەڕاستی یوتوبەکە زۆر زۆر باشترە لەوەی پرسیارەکان بە دوای یەکایەن زۆر زۆر باشترێکە و ئەوە نییە سەر و خوار بکە وەکو تیکتۆک کاک محەممەد گرنگ نییە سێ مانگ بۆ چوار مانگ زۆر بچووک نییە ینی باشە گرنگەوەیە ئەتیمادی کردو دەسەر خۆی ڤیدۆکەیم بۆ بنێرە من لە خزمەتام بەسەر و دوو چاوم. نا هەر تیکتۆک نازانم هەرچیەک یەتە ناوە لەگەر ڕێزما تەبعەن پرسیارێکە کا و 20 جار کۆپیەکاتەوە جا کێشەکە لەوە ئەڕواتە سەرەوە یەتە خوارەوە هەر لێی تێناگەی بەس ئەوی ئەو ئەوەی باشە کە بە مایک قسە بکەی بە بەڵام کێشەش ئەوەیە لە دوایە ئەو live ە نامێنێتەوە ئێمە ماڵمان وایەری گڵۆپ بە دیوارەکانە غەندورەکەم دەچێتە سەری دەنوو ناتوانانی هیچ شتێ بکەی ئەوە کێشەیە بە ڕاستی یعنی من ناتوانم ێستا لەم لێرە بۆ نمونە غەندورێکی ماڵم هەبێ یا باڵندەیەکی ماڵیم هەبێ بڵێم نەچێتە سەر ئەو دارانە نەچێتە سەر ئەو گڵۆپە نا مشکلەیە ئەوە ئەگەر واش بێ بە دەنوک کێشەیە چکە ئی بڕێت و لەوانەشە کارەبا لێی بات یاخود نا یعنی کێشەیە بەڕاستیەوە. و کێشەکە لەوایە کە خۆت دەزانی گەر کارەباکە لە حاڵەتێکان نەگرێت ئەو شەقەی کە لە شۆرتەکە ئەیکا لەوانەیە تووشی جەڵدەی کا. بەڵێ کاک محەممەد لەم باسمان کردو قورسە ئەگەر ماڵی نەبێ خۆی بە بێچوێتی با بڵین بە سریلاک بەخێو نەکرابێت قورسە بەڵام زۆر زۆر ئەتیادیە توانی بە برسێتیەکە لە تیکتۆکەکەمان کە باسمان کردووە چۆن یعنی ئەبێت وردە وردە لەگەڵ یا خەریبی برسی بکەی بە برسێتیە توانی ماڵی بکەی یاخود ڕۆژانە لە یەک شوێنا خواردنی بۆ دانێی لە یەک کات ساتە تا فێرە بێت ئیتر چاوەڕێ ئەکات ئیتر وردە وردە ئەتوانی بەدەست بیتێ ئەتوانیت ئەبێ لەگەڵ یا بڵیت ئەبێ لەگەڵ یا زۆ زۆ بڵیت ئیتر مێشکی ئەو چەند وەری ئەگرێت ئەو کەوتۆتە سەر تەیرەکە بۆ نمونە زوو زوو نایی بنی یا کە خواردنی ئەیتێ هەموو جارێک کە لە لای خۆتە لە یەکەم ڕۆژەوە لە یەک کاتە ئەو ناوەی کە لێو ناوە بیڵێ بۆ نمونە زۆر کەس ناوێنێ کوکە کوکو مەسەم کوک و کوک و کوک و دوای بچۆ خواردنەکەی بۆ دانیتە فێرە بێ خۆی فێرە بێ کەەوە ناوی خۆیەتی یا بەوە فێرە بێت کارزا نا سڵاو لە بەڕێزیشت کەناریە کەناریە قاچێکی نەبێت ئەژنۆ مێ توانم مێ توانم جوتی بکەم سوودی لێ بەڵێ بەڵێ گەر مێ بێ ئەتوانێ بەڵام لەو کاتە وا باشترێکە توڵەکەی تۆزێ نزم بکات بۆ مێ زۆر کێشە نییە بەڵام ناتوانم بڵێم لە سە تاسە بەڵام زۆر جار کێشە و زۆر جاری کێشە نییە من هەفتەیەک هێناوە برسی ئەکەم لە ناو سندوقەکە خۆی بەو لا بەلادادا نە لە پێشا برسی مەکە لە پێشا وا برسی مەکە لە پێشا بۆ نمونە هەموو ڕۆژێک لە یەک کاتژمێرە بۆ نمونە لە سەعات دەی بەیانە نۆیە هەشتا بە پێوەی بۆ تۆ گونجێت ئەوەنەی خواردن بۆ دانێت کە بیخوات یانی بیخوات کە تەواوی کرد با چاوەڕێ کا جاریکە بۆی بەریتەوە یانی زۆری بۆ دامەنێ یا شەو خواردنەکە لابەرە یا وابێت کە بۆ دانا ئیتر بزانێ وردە وردە تا وای لێت تێ ئەگات ئیتر تۆ لەو کاتا خواردنی ئەیتێ ئیتر لە دوایە مەسەم هەوڵی بەدەست بیت یا هەوڵی فێرە بێت ئیترەوە کەوتۆتە سەر ئەو ڕایەنانەی خۆت کە لەگەڵ یا چەند تەحەمولێ بێ تەواوە زۆر زۆر هەیە فێرە بێت خۆ ڤیدۆشمان داناوە کۆکتێلی وایە شەش حەو کەلیمە ئەڵێتەوە کاک ئالان شێروانی سڵاو لە بەڕێزیشت چوار بۆ پێنج جووت ئەبێ کۆرسی ڤیتامینی سیۆمیشم پێدام بەڵام دووسێ وەج بە هێلکەکانیان تەڵقێ نابن چەوریش نین خەتای نێرەکانە کاک ئالان خەتای نێرەکانە ئەوە پەیوەندی بە نێرەکەوە هەیە یا نێرەکانە ئامادە نین یا چەورن زۆر زۆر یا زۆر زۆر زەعیفن یا ئیلتیاباتیان هەیە خۆی کێشەی پێدانی ڤیتامین و زۆر کەس ئێستا مەسەن بڵین بە ئێمە ئەڵێ ئەڵێ وەڵام من هەفتەیەک کالیسیۆمم ماوە یا هەفتەیەک ڤیتامین ئی ماوە بە نێرەکان تاوان ڤیتامین ئی بۆ ئیش فەرقەکە کالیسیۆم بۆ کالیسیۆم فەرقەکات ئەوەی کە کیمیاییە سەرە سەریع ئیشەکات ئەوەی کە کیمیایی نییە خاو ئیشەکە ئەبێ بزانی بۆیە ئێماڵین قۆناغی ئامادەکردن کە بەلایانی کەمەوە چوار هەفتەیە لەو چوار هەفتەیە تۆ ئەبێ پێشەوەی نێر و مێ بخەیتە لای یەک بە نێر ڤیتامین ئیت دابێتێ بە مێکەش کالیسیۆمت دابێتێ بە مەرجێک بە مەرجێک یعنی تەیرەکانێ بۆ ئەو قۆناغە بێ کێشە بن. کاک محەممەد تەواوە کێشەکە لەوایە نابێت تۆ گە بتەوێ ماڵی بکەیت تۆ بێت ئەبێ ڕای بێنیت وەکو چۆن مناڵێکی ساوا مناڵێکی ساوا ئەزانێ کە دایکی قاپێکە یا شیرەکە یا شتێکی بەدەستی ئەوی تر کە بیرەکاتەوە ئەزانێ مە بۆ ئەوە پێی خۆشە ئیتر دڵی خۆشە ئەو تەیرەژە بێ بە هەمان شێوە تۆ فێری بکەیت کاک کارزان مامۆستا ئەتوانم تالۆسۆن و بایکۆکس تێکەڵ بکەم دەکردم بۆ دووربوون لە خاڵی ڕەش و نەخۆشی کاک کارزان گیان ئەتوانی تێکەڵی کەی زۆر ئاساییە توانی تێکەڵی کەی چکە بایکۆکس بۆ مشەخۆرە. تایلۆسینیش ئەنتیبایەتیکە ئەنی ئەمە دوو شتی جیاوان بۆ نمونە بایکۆکس لەسەر با بڵین بەکتریا و ئەوانە ئیش ناکا لەسەر مشەخۆرەکان ئیشەکە بامان شێوە تایلۆسینیش لەسەر ئەوانیش ناکە ئەتوانی تێکەڵیکی بەڵام نەک لە قۆناغی ئامادەکردە ئەبێ لە قۆناغی پێش ئامادەکردە تۆ بیەیتێ چکە کە چوویتە قۆناغی ئامادەکردنەوە ئیتر نابێ هیچ جۆرە دەرمانێکیان بیتێ ئەبێ ئەویان بیتێ کە حاضر بێت مێکان بۆ ئەوی هێلکە بە شێوەیەکی تەندروست بکەن بە شێوەیە بێت نەجەڕێت هێلکە بە مەزبوتی دروست ببێت بێچۆکان لە ناوە بە بە تەواوی گەشە بکەن بە بێ کێشە بە بێ نەقز نێرەکانیش بامان شێوە کە تەڵقێ بکەن. من تازەم لە کۆکتێل بەخێوکردنی چی لێ نازانم ببورە ئەگەر پرسیار لە خزمەتتانام کاک محەممەد گیان بەکە بەردەوام بێت 2000 پرسیارکە من لە خزمەتانە مامۆستا گیان غەندورەکەم لە هەر شوێنێکا بێت دوور لە ڕووی تۆ جیقنە دەکات چونکە پێ کەم لە یەک شوێنە دوور لە ڕووی ئاساییە زۆر زۆر ئێمە باسی باڵنداکەین و بابەتەکانیشمان زانستیە زۆر ئاسایی بەس بڕواو بێ هەیە فێری کردووە لە مناڵیەوە زۆر کەس بیستو ماڵێ فێرم کردو بەس بەخوا من نازانمەوە چۆن فێرەکرێت یعنی کە بیری شیریەکەمەوە بەڕاستی ئەوەی کە ئەوواکە بەتوانایە من نازانم چۆن فێریەکات کاک ئالان گیان نیمە بەداخەوە. کاک کارزانە چەند ڕۆژ بەکاری بێنم تایلۆسین و بایکۆکسەکە دوو مانگ پێش جووتکردن یان دەبێت نە دوو مانگ پێش جووتکردن نابێت کاک کارزان ئەها بۆی تێبگەیت تۆ بڕیار ئەیەی یەکی یەک بۆ نمونە یاخود دەی یەک تۆ تەیرەکانت جووت ئەەکەیت چوار هەفتە حساب کە کە تۆ ئەبێ ڤیتامین ئی و کالیسیۆم و ئەوی کە پێویستە ئەمە بۆ ئامادەکردنەکەیە پێش ئەو بە هەفتەیەک ئەبێ بیاننیتێ بۆ ئەو بۆچی بۆ ئەوەی ئەو باڵندەیە چکە ئێمە کە هەرچ ئەنتیبایەتیکێکەین بە باڵندە بەکتریای سوودبەخش و زیانبەخشیش ئەکوژین واتە باڵندەکە سفر ئەەکەیتەوە لەبەرئەوە بێ ئاگاداری ئەوە بیت دوو مانگ پێش ئەوە زۆرە حسابی خۆ بکە یعنی چوار هەفتەیە ماڵێن 28 ڕۆژ یعنی هەفتەیەک پێش 28 ڕۆژەکە ئەتوانی بیانیتێ بەس گرنگەوەی خۆ دوو مانگ پێشەوەش بیانیتێ کێشە و نیە بەس بە شەرتێک باڵندەی تازە نێنیتە ناو باڵندەکانێ من لە خزمەتام کاک محەممەد گیان تۆ چاوی منی هەچ پرسیارێکی کەوەێ لە خزمەتام کاکە حەمە خواردنی بووگە سوورە و کەناری تێکەڵ پێی بۆ کەناری باشتر لە خواردنی خۆی نەخێر بە هیچ شێوەیەک باشتر نییە کاکە حەمە خواردنی بووکە سوورە خواردنی بووکە سوورەیە خواردنی کەناریش خواردنی کەناریە چونکە هەنێ تۆ هەیە بووکە سوورە نایخوات کەناری ئەیخوات یاخود باشترە بۆی و هەنێک هەیە بە هەر ئەوەی کە بووکە سوورە بە تایبەتی کەرتەشی بۆ ناشکێت یاخود ئەو تۆ تۆ وردەکان ئینەکانی ئەڵی پوشە ئەوە کەناری بۆی ناخورێت کاک ئالان شێروانی ئەی مامۆستا جووتێکی سپی سادەم بکڕم ئەتوان نێرن بۆ هەولێر و تەوانی نرخی چوتێک زێبرای سپیدا دەچن کاک ئالان گیان بڕواو بێت ئەو جۆرە تەیرانە بە بە ڕسم و ڤیدۆ ناکڕێت ئێمە هەر لە سەرەتاوە کە کاردیناڵمان داناوە هەوڵمان ناوە بە پێی توانا باڵندە بە ڕسم و ڤیدۆ نەفرۆشین بە تایبەتی زێبرا چکە و زێبرانی کە لەوەیە قەبارەیان جیاوازە وەکوتر ئەتوانرێت بۆ ڕۆژانە ئێمە تەیرە نێرین بۆ هەولێر و بۆ بەغا و جنوب و بۆ هەموو شارەکانی کە بەڵام ئەو کاتە ئەو کەسەی کە یەکێکە نێرێ بۆی هەموو ڕسمشتی بۆ گرێ گرنگ ئەوەیە ئێمە بە مەزبووتی نیە چکەمە ڕۆح لەبەرە نازانین لەم ڕێگەیە چی ڕوئەیە من لە خزمەتتام کاکە کارزانە مامۆستا گیان داوای لێبوردن دەکەم کە زۆر بەڕێزان من لە خزمەتتانام داوای لێبوردنکردنی ناوێک هەتا ئەم لایڤە بەردەوام بێت چەند پرسیارەکەن من لە خزمەتانام و خۆشحاڵم ئەوەی بە من بتوانم وەڵام بەمەوە لە خزمەتانە لە خزمەتتام سەرچاو. بەڕێزان لەوە ئەچێت من کاتەکانی یوتوب نازانم بەڕاستی چۆن چۆنیە کاگالان مامۆزاکە بەچکە لە هێلکە هەڵدێ ئایا لەسەر گەورە و حەجمی بچووک کاک ئالان ئیلاقی بە خوماتی تەیرەکە شەرتە خواردن کاریگەری هەیە لەسەر بونیەی باڵندەکە یاخود گەشەکردنی بێچوەکە بە دڵنیایە وەکو گەشەکردن کاریگەری هەیە بەڵام تۆ بڵێی من خواردنێکی ئێمێ دایکە و باوکەکەی خۆیان یاخود جیناتیان بە شێوەیە نەبێ کە گەورە بێ زۆر زۆر زەحمەتە شتی وا زەحمەتە ئیلا مەگەر بێچۆکە چەور ببێت چەوربوون جیاوازە دایمە هەمومانە زانین لە مرۆڤیشا ئەگەر چەور بێ و زۆر زۆر چەور بێت گەورەتر دیارە بەڵام وەکو ئێمە باسی جیناتەکەین مامۆسا تۆزێ باسی ڕێد بلاکمان بۆ بکە مامۆساتی نێرەکانی ئەبێ چی بێت و مێکان ئەبێ چی بێت ئەگەر ئاساییە ئیلاقەی کاک THUX مواسەفات ئیلاقی بە نێرومێوە نییە نێرومێ لە بەکەناریە هەردووکیان یەک مواسەفاتیان هەیە هیچ جیاوازیەکیان نییە بە مانایەکی تر بۆی ڕوونتر بێت کە تۆ باڵندەیەک ئەبەیت کەناریەک ئەبەیتە کێبڕکێوە نێرومێی تیا نییە بڵێی ئەمە نێرە و ئەوە مێیە بە هیچ شێوەیەک تەنانەت لە زێبرا فینکیشا با بڵین ئللا با بڵین لەوانەیە چکە خۆمانی زان مەسەلی دەنووکیان سوور و سپیەک کاڵیەکەی بەڵام وەکو کەناری بە هەموو شێوەیەک لە 100% نێرومێ کێشەی نییە یعنی یەک شتە هەردووکیان یەک شتە نێر بێ مێ بێت یەک مواسەفاتە مواسەفاتەکانی ئەوەی کە هێرک و کەناری ڕەنگ نابێت لە 14 سانتیم و نیو با بڵین زیاتر بێت یا کەمتر بێت ئەوە ژمارەی لەسرە فۆرمەکەی بە تایبەتی لە میلانێنەکان ئەمە باسی بلاکەکەین یاخود باسی بە هەموو شێوەکانیەوە ئەو میلانینەکە چەند دەرئەکەوێت چەند ڕێکە چەند ئەمانە هەمووی پەیوەندیوە چاو دەنووک سەر پشت باڵ کلک هەمووی قاچ ئەمانە هەمووی ژمارەی لەسەرە. کاک عەلی دەربەندی سڵاو لە بەڕێزیشە کاک عەلی گیان. ئەی مامۆستا بۆ نمونە زێبرا چۆن بتوانین بێچووی دەن و کورت بەرهەمی لێ بگریت ئەوە پەیوەندی بە مواسەفاتی تەیرەکانەوەیە کاک ئالان گیان چی لەگەڵ چیا جووتەکەی و جیناتی ئەم تەیرانە چەند هەڵگرن یعنی ئێمە زۆر جار زۆر جار زۆر ئاسایی ینی ئەبێ تۆ جووتێکی دەن و کورد جووتەکەی سیرەکەی پێچەکانیان دەن و کورد دەرناچێت یا جووتێک جووتەکەی دەنووکیان کورد نییە بێچووی دەن و کورت ئااتێ کە ئێماڵین کورد یعنی دەن و کورتیش کۆمەڵێ مواسەفاتی هەیە ئەمەش پەیوەندی بە چیەوەیە ئەو بێچوانەی کە هەڵی ئەبژێریت یعنی ئایا جیناتی پشتا و پشتیان چۆن چۆنیە خۆی گرنگەکە لەوایە پشتا و پشتەکەیان چۆن چۆنیە و هەموو بێچۆکانیش بە هەمان شێوە دەرناچن تیاێت دەنوکی تۆزێ گەور درێژتێکە کورتترێکە ینی کۆمەڵێک هەموو جۆرێکی تایە کە با بڵین لە بێچوە جارێ تۆ لە پێنج بێچوە هەموو بێچۆکانە وەکو یەک نین چ لە قەبارە و چ لە مواسەفاتەکانی کەیە بۆ نمونە ئێستا تەیرانی خۆ منەوە لە ساڵی 2012ەوە ئەمە ئەزانم چی لەگەڵ چیا دروست دەکەم ئەگەمە چی لەگەڵە چکە بەڵام لەگەڵەوە شە هەر لە سە سەد نییە چکە تۆ زۆرت ئەوێت لە بەرێم تێرانە من زۆر کاداتومەتەوە کوردستان لیان مردووە یاخود بەیەکەوە دانراون چکە با بڵین نەتوانراوە جوودیکەن یا بە کۆمەڵ لە ژوورێکا دانراون بەڵام ئێستا ئەمساڵ با بڵێین بەرهەمی ئیمساڵم زۆر جیاوازە بێ لە ساڵەکانی کە لەگەڵ ئەوەی زۆربەی خوشک و برای ئەمانەی کە ئێستا لە لامە لە سلێمانیە ئێستا من لە دوکانی کە زۆر برادریە بۆ لام لەوانە شانیکیان گوێیان لێبێت پێی ئەڵێم ئەڵێم ئەتەوێ بە چاو تەیرەکەت خۆی وایە خۆی تەیر لە هەموو دنیا وایە چاو حەز لێتی بە چاو بیکڕیی لەبەر چاوت جوان بێ بەڵام گوێ نەیتە بێچوەکانی یاخود بە چاو گرنگ نییە چۆن بێ بێچوەکانی گرنگە کە لێی ئەگریت ئەو دوو حاڵەتە هەیە دایمە چکە ئێمە لە کوردستان دایمە هەموو یار هاو چاوی ئەوە ئەبینێت هەموو واسە دەن و کورد بێ سەری گەورە بێ چاوی وا بێ وا وا لە یەک ناگیرێ و تەیرانە ئەبێت دانەیەکی وا و دانەیەکی وا تێکەڵ کەی ئەمیان دەنوکی وا بێت ئەویان دەنوکی وا بێت ئەمیان سەری وا بێت ینی ئەم کۆمەڵە تێکەڵیش یەکەی و ناشتوانی تۆ لە لە جووتێکا بیر لەوە بکەیت و هەموو زۆر زەحمەت قورسترین شتە ئەوە تەنانەت لای بەخێوکەرە با بڵین ئەوانەی کە خۆشیان دروستیەکەن ئەو تەفرانە. ئەوە بۆ یەکەم ساڵ و دووەم ساڵ و سێ ساڵ هەر ساڵەوە توانین تۆ لە چەند خاڵێکا ئیش بکەیت. ئەڵێ مامۆستا گیان غەندرۆکە خواردن دەخوات خواردن لە قوڕگیا گیر دەبێت دەبێتە لای دەستمەوە ئەوەی بۆی دەکەم بەڵام باوکم دەڵێ وازی لێبێنە خۆی دەری دەکات نا لەوانەیە غەندورەکە و تەمەنی چەنە چەنە تەمەنی ئەوە گرنگە تەمەنی چەنە چکە نێر بەیامێ زۆر جارە و حاڵەتەی هەیە کە بەرەو حازر بوونە ڕایە حازرە ئەو غەریزەیی تایە. کاک ئالان گیان ئەگەر ئەوانەی من بن بە ڕاستی ئەوانەی من بن نەک بڵێم مەبەستم ئەوە بێت کە هی من ینی خۆم بێت لە 100% بێچووی جوانی لێگری ئەگەر هەردووکیان لەو توخماتانەی من بێت چکە من خۆمەر لەوا ئیشم کردووە و من کەنارەکانم ئێستەوە تا ئەمساڵ لەبەر ئەمەم ساڵ بێتەوە هەرچۆنێک بێگە بکرێت بچمە کێبڕکێوە پێیان ئەبێ بچووکیان کەم و حەزمیان چکە زیا لە حەد گەورە بوو و بۆیە ئەم جارەش زۆر زۆرم لە بێچۆکانی خۆمێنایەوە بۆ کوردستان کە زۆر گەورە بوون چکە تەواو لە قیاسی دەرچوون با من هەر خۆم حەزم دێتی. بۆ نمونە ئەم وڵا نێرە نێرە نزیکی ساڵێکە نا بەڵامە بەڵام کڕیم بچوو بوو منی چەندە بەڵێ ناڵم لەوانەیە هی ئەوە بێت لەوانەیە هی ئەوە بێت چکە زۆر تیر ئەوە ئەک بە تایبەتی غەندور و باڵین تەن و قەوسەکان ئەم باڵندانی کە من لەلامە زۆر برادەر تەلەفۆنیان کردو خۆ لەوانەش ئێستا گوێشیان لێ بێت بە منی و تۆ کاک سۆران بەخوا لە نێرەکان هات چوار پێنجێکی تایە بڕواتان بێت بڕواتان بێت یعنی زۆر جارم قسەیەکەم زۆر کەس هەیە پێەکەن ینی باوەڕ ناکە یعنی لە سەتا نەوە و پێنجی ئەوەی کە خەڵک زۆر بە گەورە و جوانێزانێ من جووتی ناکەم دایئەنێم چونکە ئەبێ ئەبێ تاجێکی هەبێت ئەبێت تاکێک بێ بە شێوەیە بێت ئەو گەورەیە تۆز یاخود بیەڵیتەوە بە شێوەیەکی ئەوەی کە دوای ئەوە تۆ بتانی بەرەمی لێبێنی چونکە کێشەکە لەوایە هەتا گەورە بێ ئەو تەیرە تەپۆترە بێت زووتر ئەکەوێت کێشەت ئەبێ لەگەڵیا بۆیە ئەبێت تۆ ئەم قیاسە ڕابگریت یعنی ئەگەر ئەم قیاسە ڕانەگریت زۆر زەحمەتە وەکو ئینگلیزی لێ لە دوایە ئینگلیزی چێ تۆ جووتێکە کڕێ بێت دوو جوور حەماڵی بۆ بکڕی زۆر سپاس دەکەم کاک ئالان گیان شێروانی گیان بۆ ئێوەش هەروەها بۆ ئێوەش هەروەها. بەڕێزان هەوڵێم شەو لەگەڵتانا بمەوە بۆ ئێستا زۆر کات بچم بەلای تێرەکانیشمەوە ئیشەڵا هەوڵێم لە یوتوب ئاوە بچکە ئێرە زۆر زۆر هادێتر و باشترێکەوە توانین پرسیارەکان هەمووی ببینین هەوڵێم بە شەو لەگەڵتانا بم من چایەم و تاماچەکەم زۆر زۆر سپاسیەوەکەم سپاستانەکەین کە متمانە بە ئێمە ئەکەن ئێوە چاوی من هەچ کەم و کوڕێکیش هەبووبێت داوای لێبوردنەکەم لە هەمووشی موهیمترەوە ئێستا چۆن کۆتایی بە لایڤەکە بێنین چۆن کۆتایی پێ بزانین بەمە بیئەندن مشت.